خۆشەویستانم بەخێربێن بۆ ڤیدیۆیەکی نوێی GTA 6 لەم ڤیدیۆیە هەوڵ دەدەم سەرجەم شوێنەکانی یاری GTA 6تان پێ بناسێنم کە بە شێوەیەکی فەرمی لەلایەن Rockstar ەوە بە وێنە و text ئاشکرا کراون ڤیدیۆیەکی درێژ دەبێت پڕزانیاری دەبێت نەخشەی یاریەکەش لەلایەن هەوادارانی یاریەکە کۆکراوەتەوە و دروست کراوە واتە نەخشەکە فەرمی نییە ئەم نەخشەیە بەڵام ئاماژەیەکی باشە پێمان دەڵێ شوێنەکان دەکەونە کوێ بۆیەش ئاماژەی پێ دەکەم تکا دەکەم لایکی ڤیدیۆ لە بیر مەکەن تاکە پاڵپشتیە بۆ channel ی ژیر وەگەر حەز بم جۆرە ڤیدیۆیانە دەکەی subscribe ی channel بکە بابەتی زیاتر دەبینی انشاءاللە. بۆ دەستکەوتنی یاریەکان سەردانی مستەر شۆپ بکەن لە ئینستاگرام فەیسبوک و تەواوی social media ئێستا giveaway ەکی گەورەیان بۆ بینەرانی ئەم ڤیدیۆیە داناوە لە ڕێگەی follow کردنیان ببنە براوە یاری Forza یاری Expedition ە ناوازەکە نوێیەکە Indiana Jones pre-order ی Elden Ring ە نوێیەکە pre-order ی مافیای نوێ یانیش Plus ی 12 مانگەی Deluxe هەموو لایەن دەست دەکەوێت جگە لەو یاریانە هەر یاریشت دەوێت لەسەر PlayStation یان Xbox دەتوانم بۆتی بەدەست بخەن سەردانی مستەر شۆپ بکەن. تەواوی ناوچەکانی GTA 6 بە ولایەتی لیۆنایدا دەناسرێت کە بێگومان Rockstar لە ولایەتی فلۆریدای ڕاستەقینەی ئەمریکا سەرچاوی وەرگرتووە جا لە یاریەکە دابەشی شش ناوچە کراوە لە پۆرت گێلهۆڕن Vice City ئەمبرۆژیا گراس ڕیڤەرس، لیۆنایدا کیس لەگەڵ ماونت کالاگا National Park. جا شوێن بە شوێن سەیریان دەکەین و چی لەسەر دەزانین بە شێوەیەکی فەرمی لەلایەن Rockstar ەوە باس کرابێ من بۆتان باس دەکەم. سەرەتاش بێگومان لەسەر شاری Vice City دەست پێ دەکەم. Rockstar لە وێبسایتی خۆیان لەسەر شاری Vice City دەنووسن، هەرچەندە زۆر لە ساڵانی هەشتاکان دوورین، بەڵام شاری Vice City هێشتا پایتەختی ڕووناکی خۆر و خۆشی و شادییە لە ئەمریکا. پرشنگی هەوڵدانی ژیان چاوچنۆکی ئەمریکا تەنیا لەم شارە ڕەنگ دەداتەوە. هەموو گەڕەکێکی ئەم شارە شتێکی هەیە پێشکەشی بکا، لە دیسکۆ و هۆتێلە ڕەنگدارەکانی تا دەگاتە خۆرە سەرنجڕاکێشەکەی براندە جیاوازەکان وەکو تیشا وۆکا فیڵی بازاڕە جیاوازەکانی و بەندەری ئاوی Vice City کە ناوچەیەکە پایتەختی کەشتیەکانی جیهانە. ئەمە پێناسەی Rockstar ە بۆ شاری Vice City. جا بەپێی پێناسەکەی Rockstar بێت چاوەڕوانین چالاکی جۆراوجۆر و شتی نوێی سەرنجڕاکێش لەم شارە ببینن و Rockstar نۆ دانە screenshot ی بۆ Vice City بڵاو کردوێتەوە و لەسەر نەخشەی کە هەواداران دروستیان کرد دەکەوێتە ئێرە. لە وێنەی یەکەم نیشانە گەورەکەی Vice City دەبینین کە ڕێک هەمان دیزاینی نیشانەکەی هۆڵیوود یاخود ڤاین هودە کە لە یاری GTA 5 لەسەری نووسراوە لێرە نووسراوە Vice City لە وێنەی دووەم پێدەچێ هۆتێلێکی گەشتیاری ببینین لە قەراغ ئاوێکە کەوا sugar mommy یەک لەگەڵ کوڕێکی گەنجی سەرنجڕاکێش دیارە هاتنتە مینگە مینگە وەگەر سەیری خوارەوەش بکەین مەلەوانگەیەک دەبینین شوێنی چێژ وەرگرتنە لەم دیمەنە تقریبان دەتوانین بڵین ناوەڕاستی شارەکەش نیشان دەدا لە دەستە چەپ چەند کەسێک دەبینین یاری باسکت بۆڵ دەکەن لە خوارتر ئافرەتێ وەستاوە سەیری خوارەوە دەکەن لە دەستە ڕاست پۆلیس ئۆتۆمبیلێکیان ڕاگرتووە پێدەچێت بە دوای کەوتبوون یاخود دەیانەوێت خەڵک دەستگیر بکەن پاسێکی ناو شار دەبینین هۆتێلە بەناوبانگەکەی ڤالێتا دەبینین کە لە یاری Vice City ڕابردووش هەبوو، هەلیکۆپتەرێکی ڕەنگ سوور و چەندین باڵەخانەی جیاواز، بەگشتی پێدەچێت Vice City شارێکی گەورەی پڕ بابەت و ئاشتی سەیر بێ هەرگیز چاوەکانت تێر نەکا. دیمەنی دوو چەتە و مافیا یاخود فشەکەر دەبینین کەوا پێشبین دەکەم هەمان ئەو دوو کەسەی trailer ی سەرەتای یاریەکە بن بەڵام ئێستا وردەکاریەکان یەکجار یەکجار زیاترە لەسەر دەموچاویان ببینن. سەیری ددانیان بکە شوێنی بریندار بوونیان تاتۆیان تەنانەت مووی بن باڵیان وێنەدانەوەی چاویلگەیان Rockstar زۆر خۆی پێوە ماندوو کردووە بەڕاستی وە پێشبینی دەکەم ئەم جۆرە چەتانە لە کوچە و کۆڵانەکانی شاری Vice City هەبن ئەمە وێنەیەکی یەکجار سەرنجڕاکێشە نەک لە بەرەوەی هەموو ڕووتن بەڵکو لە ڕووی وردەکاریەوە قسە دەکەم گەر سەیری دیمەنەکانی trailer ی یەکەم بکەین لە ساڵی 2023 کە بڵاو کرایەوە شێوەی کارەکتەرەکان بە تایبەتی پێستیان وردەکارێکی زۆری پێوە نەبوو زۆر شێوەیەکی پلاستیکیان هەبوو بەڵام ئێستا سەیری بکەین دەبین کە پێستیان تەواو جیاواز تەنان سووتانی خۆریان پێوە دیارە پیرەکان ترچ و لۆچیان پێوە دیارە تەنانەت دەتوانرێ شوێنی مووەکانیش ببینرێ واتە بەم دوو ساڵە Rockstar تۆنێک وردەکاری بەم کارکتەرانە داوە دەبێت تا ساڵێکی دیکە چی ببینێ پێدەچێت شوێنەکەش یەکێ بێت لە کەناراوەکانی شاری Vice City چونکە شوێنەکە هەر چواردەوری ئاوە پێشبینی دەکەم چەندین شوێنی شاری Vice City بەم شێوەیە پڕوردەکاری و خەڵک بێ و پیرەمێردیش سەیری سمتە شەریفەکەی و خانمەی دەکە نەحەقیشی ناگرم سەیری پیرەژنی بکەکە لەگەریتی ئەو ورگە چیە بە بشارەوە و پیاوێکیش دەبینین ئامێری دۆزەرەوەی ئاسنەکەی پێ کە لە ژیانی ڕاستی ئەم زۆر ئامێرانە و خەڵکانە زۆرن بەردەوام بەدوای ئاسن و شت دەگەڕێن کەوتونەتە ژێرخۆڵی ئەو کەنارانە. کەنار دەریایانە و ئەویش سەیری سمتە شەریفەکەی ئەم خانمە دەکا. لەم دیمەنەش پێشبینی دەکەم چەند لەشفرۆشێ بن لەلایەن پۆلیسەوە دەستگیر بکرێن. جا ڕۆکستار تایبەتمەندی social media ی زیاد کردووە وەکو دیمەنەکانی لە ئۆنلاین ئێستا دەبینین ئافرەتە لەشفرۆشەکان چۆن سەفەر بە پۆلیسە پیاوەکان دەبن لە ژیان ڕاستی ئەو شتە زۆر ئێستا لە ئەمریکا خەرجی دەستگیرکردیانن کەچی هێشتا لە سەماکردن بەردەوام دەبن. ئەمەش دیمەنێکی دیکەی ناو یانەیەکی شەوانەیە کە زۆر قسەی لەسەر ناکەم ئەمەش یەکێکە لە دیمەنە هەرە ناوازەکانی شەو لە شاری ڤایس سیتی چۆنە. زۆری ژمارەی ئۆتۆمبێل، جوڵەی جوڵە بەگشتی لە شارەکە، دووربینینی شوێنەکان جێگەی سەرنجە بەڕاستی شوێنەکان پێدەچێ هەر هەمووی ژیانی تێدابێ تەنانەت پەنجەرەکان، ژوورەکان، شوێنەکان زۆر بە جوانی دروستکراون، وردەکاریان یەکجار زۆرە. ئەمەش گەڕەکی دیکەی گەڕەکێکی دیکەی ناو شارە لەژێر پردێکی شەمەندەفەر لە دەستە ڕاست تاقمێک دەبینین بە مۆتۆرسی دەکەن سەگێک و پیاوێک لەسەر شەقام دانیشتون وەگەر سەیری محاویلەی کارەبا بکەین و هێڵەکانی کارەبا تەنانەت ژێر پردەکە پێدەچێ پیس بوو بێ یان ئاوی پێدا هاتوتە خوارە وردەکارێکی یەکجار لە ڕاستی چووە و ئەم ئۆتۆمبیلە ژمارەکەی ولایەتی لیۆنایدا نییە بەڵکو نووسراوە گلۆریانا کە پێشبینی دەکرێت لە ئۆنلاین ژمارەی تابلۆی ئۆتۆمبیلەکانی هەرێمی جۆرجینا بێ یاخود عفو ببورن جۆرجیا بێ یان جۆرجینا بزەب لە بیرم نیە جۆرجینا بزانم ژنی کریستیانە مهم جۆرجیا بێ ببورن لە ئەمریکا هەمان ژمارە بەو ژمارەیە دەچێەوە و شێوە دیزین ئەمە مانای ئەوە دەدا جگە لە هەرێمی یاخود ولایەتی لیۆنایدا ولایەتێکی جیاواز لە یاریەکە هەیە وەکو GTA 5 سەردانی شارێکی دیکە دەکەین وەکو سان ئەندرێس ئەم پرسیارە لە ڤیددیوەکی دیکە ئینشاڵە وەڵام دەدەمەوە چونکە چەندین شتمان هەیە کە ئەو وەڵاممان دەداتەوە ناوچەیەکی دیکە ڕۆکستار ئاماژەی پێداوە لە ولایەتی لیۆنایدا لە یاریەکە هەیە ناوی پۆرت گێڵهۆرنە واتە بەندەری ئاوی گێڵهۆرن لەسەر نەخشەش دەکەوێتە ئەم مەنتیقەیە بەپێی هەوا بۆچوونی هەواداران بێ ڕۆکستار دەڵێ پۆرت گێڵهۆرن بەندەرێکی لەبیرکراوی ولایەتی لیۆنایدایە مۆتێلی هەرزان، شوێنی گەشتیاری داخراو، مۆڵی بەتاڵ و جێهێڵدراو لەوانەیە نەتوانی هەرگیز گەشتیار ڕاکێشێتەوە ناوچەکە، بەڵام ئابوورییەکی نوێ خەریکە لە ناوچەکە سەرهەڵدەدا کە پێشتر شوێنەکە شوێنی گەشتیاری بووە. شوێنەکە بە خواردنە کحولییەکان، ماددەی هۆشبەر، دەرمانی هۆشبەر داپۆشراوە. شوێنی وەستانی بارهەڵگرەکانە کاتێ دەیانەوێت بخۆنەوە و بەنزین تێبکەن، سواری مۆتۆرێک ببە دەست بە دزدانەکەی خۆشتەوە بگرە بەپێی قسەکانی ڕۆکستار بێ پێناچێ شوێنێکی زۆر سەلامەت بێ لەوانەیە لە یاریەکە بە ئاسانی لەو شوێنە فێڵ لێ بکرێت یانیش تووشی کێشە بێ جا چەند screenshot ێکمان هەیە باسی بکەین بەپێی دیمەنەکان بێ پێ دەچێ شوێنەکە بچووک بێت لە ڕووی ژمارەی دانیشتوان و چالاکی خەڵک تێیدا زیاتر خەڵکە هەژارەکان چەتەکان عسابەکان تێیدا بژین لەم دیمەنە مۆتێلە بەناوبانگەکە دەبینین کە لە دیمەنی یەکەمی trailer ەکەش بینیمان جەیسن و لوسیا لەم مۆتێلن و پێشبینی دەکەم لە ئەرکێک بچینە مۆتێلە ئەم ئافرەتە یان پیاوە دەبینین وێنەی سەگێک یان پشیلەیەک دەگرێ لە دواوەش ئافرەتە دەبینین پاڵ کەوتووە لە تەنیش مەلەوانگەکە لە مۆتێلەکە لێرەش ئۆتۆمبیلێکی سەرنجڕاکێش و لەو لایەش ئەو کابرا خۆی خەریکی مۆبایلیە هەر لە پۆرت گێڵهۆرن یانەیەکی شەوانەی لێیە کە لەسەری نووسراوە دیلایتس لەسەری نووسراوە کچی نوێی تێدایە خواردنی نوێی تێدایە تەواوی شەوەکە کراوەتەوە نووسراوە سەماکەری نوێش لای خۆمان تەعین دەکەین واتە دادەمەزرێن جا گەر سەیری بەردەرگەی یانەی دیلایتس بکەین دەبینین پاسەوانێک لە فەعۆیەکی ناوچەکەی داوە دیارە پارەی پێ نییە یان شتێ ناهێڵێ بچێتە ژوورەوە دوو ئافرەتیش دەبینین یەکێکیان جگەرە دەکێشێ ئەز نازانم جگەرەیان مادەی هۆشبەرە ئەوی دیکەش سەری مۆبایل دەکا لە تەنیشت شوێنەکەش دوو کەس دەبینین لەوانەیە خەریک کێشانی مادەی هۆشبەر یان بازرگانی مادەی هۆشبەر بن لێرە دوو کەسی دیکە دەبینین خەریکی پاکردنەوەی شوێنەکەن و لە background یش چەند خانوویەک دەبینین کە لەوانەیە لە ناوچەکە شوێنی ژیان بێ ئەمەش دیمەنێکی دیکەی ناوچەی پۆرت گڵهۆرنە ئافرەتە دەبینین پێدەچێت لەگەڵ پیاوێک بیەوێ مینگا مینگای بکەم لە background یش کامپێکی ئاگریان دروست کردووە خەریکی خواردنەوە و کات بەسەربردن و و لە لایەکەی دیکەش هەمان بەزم و ڕەزم هەیە. هەر لە ناوچەکە ئەمەش پێدەچێت دوکان یان کارگەیەکی مادەی هۆشبەری ماریوانا بێ ئەمانە لەوانەیە دروستی بکەن و بیفرۆشن. بە هەمان شێوە لەم دیمەنەش پیاوێک لەناو ئۆتۆمبیلەکەیەتی دەبینین هاتۆتە دەرەوە مادەی هۆشبەر بکڕێ لەلایەن ئەم خانمەوە لەوانەیە پێی بفرۆشێ گەر سەیری تاتۆی ئەم پیاوە بکەین دەبینین تاتۆی شەیتانی لەسەر مل کردووە لەوانەیە چێ بێت لەسەر عسابە مافیا و شتانە لەسەر نەخشەی نافەرمی یاریەکەش لەلایەن هەواداران دروستکراوە ناوچەی پۆرت گڵهۆرن دەکەوێتە ئەم شوێنەی ولایەتی لیۆنایدا. شوێنێکی دیکەمان هەیە بە ناوی ناوچەی ئەمبرۆژیا. بخۆی ئەمبرۆسیا دەنووسرێ بەڵام لە ئینگلیزی لێکم داوە سەیرم کرد لە ئۆنلاین بە ئەمبرۆژیا لەلایەن خەڵکی ناوچەکە دەخوێندرێتەوە. ڕۆکستار لەسەر ئەم شوێنە دەنووسێ لیۆنایدا بە شیرینی دەهێڵێتەوە. شەڕی تەندروستی و دەستکەوتنی پارە لە ولایەتی لیۆنایدا لێرە دەست پێدەکا. لە ناوەڕاست و دڵی ولایەتی لیۆنایدا شوێنێکی بازرگانی و باڵەخانە و کارگەی گەورەی کۆن وەکو جاران هێشتا حکومی ناوچەکە دەکەن. هەرچی بێ لێرە پارەی دەست دەکەوێت. لە دەستکەوتنی پارە لە ڕێگەی فرۆشتنی کریستاڵی شەکری وەروا شەکر شەکر دەستکەوتنی هەلی کار لە هەمان کاتدا مافیای مۆتۆرسوارەکان دەتوانن هەموو شتێکت بۆ بەدەست بخەن. بەپێی قسەکانی ڕۆکستار بە پێدەچێ ئەم شوێنە شوێنی کارگە بێ لێرە کۆمپانیاکان کارگەی گەوریان هەیە بۆ دروستکردنی شەکر کە سەیرم کرد لە ژیانی ڕاستیش بزەبت هەمان شت هەیە لە هەمان کاتدا پێدەچێ ناوچەکە لەلایەن گروپێکی تاقمی مافیای مۆتۆرسکیل بەڕێوە ببرێت دەتوانن هەموو شتێکت بۆ بەدەست بخەن. جا focus بخەینە سەر مۆتۆرسکیلەکان دەبینین ناویان Final Chapter ی ناوچەی ئیمبرۆژیایە. بە پان و بەرینی شەقامەکان ڕێ دەکەن و شەقامەکان داگیر دەکەن. لەم گەڕەکە و شەقامانە دەبینین ڕێکلامی بانگەشەی هەڵبژاردن هەیە نووسراوە ناوچەی ئەمبرۆژیا ئۆفیسی سەرۆک پۆلیس یاخود sheriff ئاڵای ئەمریکا لەسەر شوێنێکی دەبینین وەروە شوێنی بەنزینخانە و شتی دیکەش دەبینین لەم گرتەیەش زیاتر ناوچەکە دەبینین لە کاتی شەو کە پڕێتی لە کارگەی جیاواز و دوکەل ڕەشەکەیان بەسەر ناوچەکە هەڵدەدەن زەڵگاوێکی گەورەش لە ناوەڕاستی شوێنەکەیە من پێم وایە ئەم ناوچەی ئەمڕۆژیا یەکێ دەبێت لەو شوێنانەی بەڕۆژ شێوەیەکی زۆر جیاوازی هەیە لە چاو بە شەو بەهۆی سەرنجڕاکێشی شوێنەکان. ئەمەش لەوانەیە سەرۆک یان کارمەندێکی مافیای مۆتۆرسوارەکانی شوێنێکی دیکە بێ، هەرچەندە لەسەر کڵاوەکەشی نووسراوە لیبرتی سیتی، واتە شاری لیبرتی سیتی کە لە بەشی چوارەم لە GTA 4 لەو شارەین کە لەسەر شاری نیویۆرکی ڕاستەقینە دروستکرا، واتە لە ناوچەی لیۆنایدا لیبرتی سیتی نییە بەڵکو شوێنێکی دیکەیە. جا ئەمە دەستگیر کراوە یان بەشێکە لەو شوێنە هێشتا نازانین. دیمەنێکی دیکە دەبینین کەوا پێدەچێ غەسلێکی ئۆتۆمبیل بێ، چەند ئافرەتێکی مینگە مینگە و سەرنجڕاکێش شوێنەکە لەوانەیە بەڕێوە ببەن. جا وازە جوانی سەرنجڕاکێشی ئافرەتەکان بێنە سەیری ناوەی ئۆتۆمبیلەکە بکەین کە نەتاندیت دەزانم نەتاندیت دەبینین چ وردەکاریەکی هەیە. تەنان ئۆتۆمبیلەکان شاشەی ئەلکترۆنیان هەیە هاوشێوەی سیستمی Apple CarPlay لە ئۆتۆمبیلەکانی ئێستام و ئایکۆنیان هەیە touchscreen بێ. ئەمە شێوەی ناو ئۆتۆمبیلەکانە لە GTA 5 بەم شێوەیە بوو. ئێستا ببینە چەند پێشکەوتووە، پێشکەوتنی یەکجار یەکجار گەورەیە بەڕاستی. ئەم دیمەنەش جگە لەوەی کارگەکان لە دواوە نیشان دەدا لەگەڵ فڕۆکەیەکی بچووک دەبینین ئاگر لە چێڵگەیەک، جا ئەم ئاگرە خۆکارانەیە داینامیکی ڕوودەدا هێشتا نازانین، بەڵام خۆراوەبوونێکی زۆر زۆر سەرنجڕاکێشە لەم شوێنە لەوانەیە بە شێوەیەکی خۆکارانە ڕووبدا. شوێنێکی دیکەمان هەیە بە ناوی گراس ریڤەرس. گراس ریڤەرس یەکێکە لە شوێنە هەرە جوانەکانی یاریەکە. ڕۆکستار بە فەرمی لەسەر ئەم شوێنە دەڵێ بەخێر بێن بۆ خاچی تەڕبوون. ناوچەکە تا ئێستا نەدۆڕاوە لەوەی هەر تاجی گەوهەری لیۆنایدا بێ. نازانیت لەژێر هەر خاکێک و ڕووکەشێک چی هەیە. شوێنە کۆن و دێرینەکە لەوانەیە تیمساحەکان بەناوبانگترین شوێنی سەرنجڕاکێشی خەڵک و گەشتیاران بن، بەڵام زۆر لە تیمساحەکان شتی مەترسیدارتر و سەیرتر لە شوێنەکە هەیە بیدۆزیتەوە و بیبینی. بەپێی قسەکانی ڕۆکستار بێت لێرە تیمساحی زۆر لێیە و ناوچەکەش زەڵگاوە، ئاوی زۆرە، شوێنێکی کۆنی ناوچەکەیەوە پێدەچێ شوێنەکە تەواو سروشتیش بێ، بەڵام جگە لە تیمساح دەبێت چی دیکە لێرە هەبێ کەوا سەیرتر و ترسناکتر بێ بەڕاستی هێشتا نازانین. بەپێی screenshot ەکان بێت ئەم دیمەنە بۆ نمونە ئەم ئۆتۆمبیلە چەندی تیمساحی ڕاو کردووە، پۆلیس بەدواوەیەتی، هەلیکۆپتەر بەدوایەتی، چەندین تیمساحی جیاواز دەبینین. لەوانەیە یەکێ بێ لە شوێنە دڵخوازەکانی من چووکە هەرچەندە هەر هەمووی تاوەکو ئێستا باسم کردووە نایاب، بەڵام ئێرە هەر یەکجار سەرنجڕاکێشە. ئەمەش پێدەچێت شوێنێ بێت تیمساحەکانی تێدا ڕاو بکرێن. دەبینین چوار دانە تیمساح لەم زۆڵگاوە بۆ بەلەمەکە هاتوون، بەلەمەکەش پڕێتی لە وردەکاری هەرە سەرنجڕاکێش و جیاواز کە من هیوایەتم شتانەیە. و ئەم دیمەنانەشمان هەیە کە ناوچەیەکی گەشتیاریە، لەوانەیە ئێرە کافێ، خواردنگە و شت بێ، ئەمەش هۆتێلێک بێ دەیبینین، بەلەمێکی گەشتیاری دەبینین لە background یش ناوچەکە بە تەواوەتی دیارە، لە دواوەش شاری ڤایستی و لەم لایش ناوچەی ئەمبرۆژیا دەبینین. ئەمانەش پێدەچێ فاوی منتیقی بن، بەس تەمشە کەپوی ئەو برادەری بکە، لوتی ئەو برادەری بکە، پێدەچێ فاوی منتیقە بن. تیمساعێک نە خۆیان ڕاو کردیە لۆ خۆ لەبەر ڕۆژێ ڕاوەستاینە خەریکی ڕسم مشتینە پۆزان لێ دەدەن. جا ئەوەی جوانە بێگومان وردەکاریەکانە، جیاوازی شێوەی کارکتەرەکانە، دووبارە نەبوونەوەی شوێنەکانە، جلوبەرگیان دووبارە نییە، قژیان دووبارە نییە، ستایل و جوڵەیان دەبێت دووبارە نەبێت. ناوچەیەکی دیکەمان لەسەر نەخشەکەش لەسەر نەخشەکەی لەلایەن هەواداران دروست کرایە، ئەو ناوچەیە گراس ریڤەرس دەکەوێتە ئێرە. ناوچەیەکی دیکەمان هەیە بە ناوی لیۆنایدا کیس، ئەو شوێنەی کەوا جەیسن لێی دەژیە سەرەتا. ڕۆکستار بە فەرمی لەسەر ئەم شوێنە لیۆنایدا کیس دەڵێ و دەنووسم، دەرگای چوونە بەهەشت، کۆدی پۆشینی جلوبەرگی سادە، باڕەکان بەردەوام پڕن. ژیان لەم بەهەشتە ڕەنگدارە لەوانەیە زۆر گرانبەها خۆی پیشان نەدا، بەڵام ژیانەکە سادە و ئاسانە. کورسیەک دانێن لەبەر خۆر دانیشە لە بەردەرگای یەکێ لە جوانترین و مەترسیدارترین شوێنەکان لە تەواوی ئەمریکا. بەپێی قسەکانی ڕۆکستار بێ شوێنەکە شوێنی ژیانە، بەڵام بۆ خەڵکی کەم دەرامەتە، هەرچەندە شوێنەکە قەشەنگ و جوانە بەڵام شوێنێکی گرانبەهاش نییە. بەپێی دیمەنەکان و screenshot ەکان بێ دەبینین کەوا هەبوونی دوورگەی زۆر زۆر بچووک شوێنەکە قەرەباڵغ کردووە لە دواوە شاری ڤایستی دیارە و شوێنەکان پێ دەچێت زۆر زۆر گەورە بن تۆنێک بەلەم و کەشتی بارهەڵگر فڕۆکە لە ناوچەکە دەبینین ئەمەش دیمەنێکی دیکەی کەناردەریاکەیە ئافرەتی خەریکی لێخوڕینی مۆتۆڕێکی کارەباییە و لێرەش پێم وایە تاکە هەڵێت لە تەواوی GTA شەش تاوەکو ئێستا دۆزرابێتەوە لە ئۆنلاین سەیری نەعلی ئەم پیاوە بکەن لەژێر پەیدانی پاسکیلەکەیە نەک لەسەر پەیدانی پاسکیلەکە کە پێگومان ئاساییە هەڵ دەکرێت ئافرەتێک خەریکی سێڵفیە لە دواوەش خەریکی ئامادەکارین بۆ کردنەوەی شوێنێک وەکو دەبین شێوەی نهنگێکی هەیە پەیکەرە چکە نزیکە لە دەریا لە خوارەوەش سی خورما یاخود نازم ناوی چی پێدەنێن بە کوردی زۆر زۆر ناوازەیە دەبینین دوکانێک دەبینین بە ناوی دەڕستی ئەنکەر لەوانەیە باڕێکی بچووک بێ و دوکان بێ لە دەرەوە پیاوێک دەبینین زۆری خواردوێتەوە کەوتووە دادی شوگەرێک دەبینین پیاوێکی بەتەمەن لەگەڵ کچێکی گەنج خەریکی مینگا مینگاینە لە دواوەش پێدەچێ ئەمەش ئەم کابرادەرەش برادەرەش لە خۆی میزی بکە خەڵکیش دەستنە ژوورەوە ئەمەش یەکەم دیمەنی scuba diving ە واتە چوونە ژێر ئاو چەندین ماسی جیاواز مارماسی کیسەڵ وردەکاری زۆر لە ژێر ئاوەکە هەیە ئەمەش دیمەنێکی زۆر جوان و قەشەنگی بۆ ئێمە دروست کردو هیوادارم لە ئاستی چاوەڕوانەکانمان بێ ژێر ئاوەکەشی ئەمەش دیمەنی ئاهەنگ جێرانە هەر کەسە و لەناو بەلەمەکەی خۆی پاڵ دایتەوە ڕاوەستاینە دەخۆنەوە خۆیان داوەتە بەرخۆر وەگەر سەیری ئێرەش بکەین ئەمەش یەکەم قەرشی GTA شەشە دۆزرایەوە قەرشەکە پێدەچێت زۆر زۆر گەورە بێ ڕۆکستار بە شێوەیەکی زۆر وندای ناوە تا gamer ان بە دوای بگەڕێن بیدۆزنەوە لەسەر نەخشەی یاریەکەش کە لەلایەن هەواداران دروستکراوە بە شێوەیەکی نافەرمی لیۆنایدا کیز دەکەوێتە ئێرەی ماپەکە. بێمە لای دوا شوێن باسی بکەم بە ناوی چیای کالاگا پارکی نیشتیمانیە. ڕۆکستار دەنووسێ Wild Wild Country شوێنێکی دەرەوەی شاری زۆر سەرشێتانەیە لەسەر سنووری باکوورە دەتوانیت هەوای لێ هەڵمژی بەهۆی سروشتە جوانەکەی دیمەنێکی ناوازەی نیشتیمانیە نزیکە لە سنووری ولایەتەکە لە باکوور چیای کالاگا چەندین شتت پێشکەش دەکا لە ڕاوکردن ماسیگرتن off-road لە جەنگڵ، دارستانی چڕ، خەڵکی ناوچیا و خۆ حەشاردەرەکانی دەستی حکوومەت لەم شوێنە خۆیان حەشارداوە. بەپێی قسەکانی ڕۆکستار بێ ئەم شوێنە پارکێکی گەورەیە هاوشێوەی ناوچەی چیای ڕەشمۆر لە GTA 5 نمونە بینیمان سەر چیایەکە ناوچەی چیاکە چەند سەرنجڕاکێشە نمونە ژێر چیایەکەی دەبینین ئەمە ژێر چیایەکەیە چ دیمەنێکی جوان و سەرنجڕاکێشی هەیە. ڕێگایەک و پردێک دەبینین هەردوو شوێنی کردوتە دوو بەش وەروە شێرێکی چیاییش mountain lion دەبینین لە دیمەنەکە هەیە لەم دیمەنەش هەمان ئەو جۆرە شێرە دەبینین بەهێمنیەوە دەیەوێ ئاسکێک ڕاو بکە کە خەریکی ئاو خواردنەوەن لەناو دارستانەکە بەڵام گەر سەیری مووی شێرەکە بکەین دەبینین کە بەشێکی تەڕ بووە ڕەنگی تۆخترە بەشێکی وشکە کە وردەکانی زۆر جوانە ڕۆکستار دروستی کردووە ئەمەش دیمەنێکی دیکەیە لەوانەیە لە کاتی ماسی گرتن بێ یاخود هەر بۆ خۆشی هات بێتە ناو ئاوەکە یان وەرزشکردن بێ سەیری ئەم هێمایە بکەن لەسەری نووسراوە flood gauge واتە پێوانەی لافاو ئایا لە یاریەکە بەڕاستی لافاو ڕوودەدا وەکو ڕووداوێکی سروشتی ئەمە زۆر ئاماژەیەکی گەورەیە لەوانە پێمان بڵێ ڕێژەی ئاو لە یاریەکە لەوانەیە زیاد و کەم بکە بەهۆی بارانبارین بێ یاخود دەریا بێ دوو ڕاوچی دەبینین دیارە هاتوونەتە دارستان شتێ ڕاو بکەن جا پێ دەچێ ئاسکێکیان ڕاو کردێ وەکو لێرە دیارە ئاسکە کەوتووە دیمەنێکی هەلیکۆپتەر بۆ کەناڵی The Right News کامێرەمانێک دیمەنەکان تۆمار دەکە ئەمەش لێخوڕینێکی مۆتۆڕە لە ناو قوڕە لەوانەیە challenge ێکی یاریەکە بێ یاخود یاریی بچووک بێ و لێرەش raccoon ێک هەیە لەگەڵیان دەجوڵێ لەسەر نەخشە یاریەکەش ئەم شوێنە دەکەوێتە ئێرە بەڵام ڕۆکستار بە شش سەنجا شش ناوی سنووری بەکارهێناوە واتە لەوانەیە سنووری یاریەکە بێ یاخود سەر سنووری یاریەکە بێ. ئەمانە هەر شەش ناوچەی یاری GTA 6 بوون بە پێی قسەکانی ڕۆکستار و فەرمی بێ شوێنەکان سەرنجڕاکێشن و لەوانەیە شوێنی زیاتریش هەبێ ڕۆکستار هێشتا باسی نەکردبێت چونکە لە سەرجەم یاریەکانی پێشوو ڕۆکستار یاخود زۆرینەیان بە تایبەتی گەر سەیری Red Dead دوو بکەین نەخشەیەکی نوێی surprise ی تێدایە دەچوینە ناوچەیەکی دیکە ڕۆکستار پێشتر باسی نەکردبوو لە GTA 5 چوینە شارێکی دیکە لەوێ دەستمان پێکرد کە لێچێ لارکەکان هەر دەچینەوە ئەوێش ئەمە نیشانەیە بۆ ئەوەی بزانین ڕۆکستار جگە لەو شوێنانە شوێنی دیکەش بە surprise دادەنێ باسی ناکات تا کاتی بڵاوبوونەوە یاخود لەگە بڵاوبوونەوەی gamer ان دەیدۆزنەوە چاوەڕوانین بزانینە داهاتوو چی ڕوودەدا تکا دەکەم دوگمەی like subscribe لە بیر مەکەن تا ڤیدیۆی داهاتوو چاوتان ماز دەکەم خوداتان لەگەڵ.